ئامانجی او کوبنویە گفتوگویەکی ڕاشکاوانە بوو لەسەر بابەتی ئەو سیمکارتانەی کە پێشتر ئێمە پێمان وا بوو سیمکارتی تۆمار نەکراون بەڵام دەرکەوت سیمکارتی تۆمارکراون لە بازار بەڵام مەشاکیلیان تێدایە لە دەرەوەی بریکارەکان لەسەر جادە دەفرۆشن کۆبنەوەیەکی زۆر زۆر باش بوو لەبەرەوەی زۆر بەڕاشکاوانە گفتوگۆ لە نێوان تیمەکان کرا چۆن ئێمە بتوانین تیمەکانمان لە پارێزگا و لە ئیدارە سەربەخۆکان میکانیزم بدۆزنەوە جگە لە بریکارە ڕسمیەکان سیمکارت لە شوێنی دیکە نەفرۆشێن لە دوای ئەو کۆبنەوەیە برای بەڕێزم کاکتۆر جەمال وەکو بەڕێوەبەری گشتی لە وەزارەتی گواستنەوە گەیاندن تیمی تەکنیشی جەنابیان لەگەڵ کۆمپانیاکان دادەنیشن بۆ ئەوەی هەندێک میکانیزمی عەمەلی بدۆزنەوە بۆەوەی لەو مدەیە کە ئێمە لە کۆنووسی هاوبەشی هەردوو وەزارەت بەڕێزان دامان ناوە کە ماوەی مانجێکە لە ماوەی ئەو مانگا هەموو کۆمپانیاکانی مۆبایل و ئینتەرنێت بریکارەکانی خۆیان پێمان بناسێنن و پرۆسەی تۆمارکردنی بریکارەکان بۆ ئەوی لە دەرەوەی شوێنی ڕسمی سیمکارت نەفرۆشرێت دیژنە پێکهێنراوە لەسەر ئاسیهە پارێزگا و قەزاکان لە سەرجەم هەرێمی کوردستان و وەکو لیجانی ئەمنی و تەکنیکی زانیاری کۆکرێتەوە لەسەر سەرجەم بریکارەکان و ڕێگە نادرێت لە غەیری بریکارە فەرمیەکان کە کۆمپانیاکان بە ئێمە ئەناسێنن ڕێگە نادرێت لە هیچ شوێنێک تر سیمکارت بفرۆشێت داوا لە سەرجەم هاوڵاتیان بکەم کە ئەگەر سیمکارتەکەیان بەناوی خۆیانەوە نییە تۆماری بکەن بەناوی خۆیانەوە بۆ ئەوی لە داهاتووە تووشی کێشە نەبن